تەوەری دووەمی بەرنامە دەست پێ دەکەین. هەڵبەتە دیارە لە تەوەری دووەمدا باس لە دوو بابەت دەکەین، یەکیان باس لە خەڵاتکردنی ژمارەیەک پرۆفیسۆری زانکۆی سلێمانی دەکەین کە خەڵات کراون، هەربەتە نزیکەی 185 مامۆستا لە زانکۆی سلێمانی کە پلەی پرۆفیسۆریان بەدەستێناوە خەڵات کراون لە لایەن سەرۆکی زانکۆی سلێمانی. و هاوکات بابەتێکی دیکە جیاوازتر لەم بابەتە کە قسە و گفتوگۆی لەسەر دەکەین، کاریگەریەکانی بارانبارینی ئەم ساڵە لەسەر ئاوی ژێرزەوی. ئایا بارانبارینی ئەم ساڵ تا چەندە کاریگەری لەسەر ئاستی ئاوی ژێرزەوی بەجێهێشتووە؟ جا تایبەت بەم بابەتانە پرۆفیسۆر دکتۆر دیاری عەلی، پسپۆڕی ئاو و هایدرۆلۆجی، ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوزمیانە. دکتۆر، سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. دوو بابەتی جیاواز، بەڵام هەردوو بابەتەکە با بڵێین لە خۆتان دەپرسین، لەگەڵ لەبەرەوەی بەڕێزتان یەکێکن لەوانەی کە خەڵاتەکانتان وەرگرتووە و هاوکات پسپۆڕەکەی خۆشتانە، کاریگەری بارانبارین و ئەوە. جا سەرەتا گەر باس لە خەڵات، لەو دابەشکردنی خەڵات بکەین، ئەم خەڵاتە کە دابەشکراوە تا چەندە گرنگە بۆ ئەوانی کە پلەیەک بەدەستێن، یاخود با بە جۆرێک لە جۆرەکان بڕوانامەکەیان بەرزتر دەبێتەوە، چ کاریگەریەکی دەبێت و بەخشینی ئەم خەڵاتانە لەسەر چ بنەمایەک دەبێت؟ سوپاس بۆ بابەتەکەتان. تەبعەن بە پێی ڕێنمایەکانی بەرزکردنەوەی پلەی زانستی وەزارەتی خوێندنی باڵا، هەر مامۆستایەکی زانکۆ کە پلەی پرۆفیسۆری بەدەست دەێنێت ئەبێ لە ئەنجومەنی زانکۆ بۆنەیەکی بۆ ساز بکەن و خەڵات بکرێت. بەڵام ئەوە نزیکی بەهۆی ئەوەی کە بارودۆخی دارایی گونجاو نەبووە، لە ساڵی 2018ەوە ئەم ڕێزلێنانە نەکراوە بۆ ئەو پۆلە پرۆفیسۆرە. خۆشبەختانە سەرۆکایەتی زانکۆی سلێمانی دوێنێ خەڵاتی بەخشی ئەو پرۆفیسۆرانەی کە لە ساڵی 2018 تا 2024 پلەی پرۆفیسۆریان بەدەستهێناوە خەڵات کران، کە ژمارەیان 185 وەکو بەڕێزت باست کرد. ئەمە خەڵاتێک کە تەوان خەڵاتێکی معنەویە زیاتر بۆ ئەو پرۆفیسۆرانە. ئێمە زانین بنچینەی توێژینەوەی زانستی بنچینەیەکە کە ئەوانەی کە ئەبن بە پرۆفیسۆر لەسەر ئەوەی کە توێژینەوەی زانستی ڕەسەنیان ئەنجام داوە. بەڕاستی ئەوەی کە ئەبێ بە پلەی پرۆفیسۆری بەدەستهێنێ لە زانکۆکانی هەرێمی کوردستان، ئێمە ئەزانین یەکەم پلەی زانستی مامۆستای یاریدەدەرە، دوای 3 ساڵ لە توێژینەوە، دوو توێژینەوە ئەبێ بە مامۆستا، دوای 4 ساڵی تر بە سێ توێژینەوە بێ بە پرۆفیسۆری یاریدەدەر، دوای 6 ساڵ و لە ئەنجامدانی شەش توێژینەوە دەبێ بە پرۆفیسۆر. کەواتە ئەگەر سەیری ئەو ماوە زەمەنیە بکەین، ماوەیەکە 3 و 4 و 6، ئەمە نزیکی 13 ساڵ اینجا تۆ پلەی پرۆفیسۆری بەدەست دێنی. ئەمە ئەگەر دوانەکەویت و توێژینەوە دەبێت. کەواتە بنچینەکە ئەنجامدانی توێژینەوەی زانستیە. ئەمە لە هەموو جیهانیشە ئەم پێوەرە هەیە، بەڵام لە زانکۆیەک بۆ زانکۆیەکی جیهانی تر پێوەرەکە دەگۆڕێت. لەوەچێت لە زانکۆیەک مەسەلەی پەرتوک و مەسەلەی چۆن خزمەتی هاوڵاتی بکەی، خزمەتی کۆمەڵگا بکەی، ئەمانە هەمووی پێوەرن. پلەی پرۆفیسۆریش تەبعەن بەرزترین پلەیە و شتێکی مەعنەویە بۆ ئەوانەی کە بەدەستی ئەهێنن. ئیتر تۆ لەوێەوە ژیانی زانستی دەست پێکانی. ئەوە نیە ئەمە کۆتایی بێت کە بووی بە پرۆفیسۆر. بەڕاستی ئەرکەکان قورسترە بێت، چونکە لێرەوە تۆ ئیتر دەبێت سەر ئەو زانستی کە پێتە بیگەێنیت و بتانی خوێندکارانی خوێندنی باڵا پێ بگەێنی لە ماستەر و دکتۆرا، هەروەها بەشداربی لە کۆڕ و کۆبوونەوەکان، لە کۆنفرانسە جیهانیەکان و ناوخۆیەکان، هەروەها بی بەسەر نووسەری گۆڤارە زانستیەکان، ناوخۆیی بەیان دەرەکی بێت، ویان هەڵسەنگێنەری زانستی بیت، ویان خۆت ببی بە پرۆسەوەی بەرزکردنەوەی پلەی زانستی و توژینانانی کە بۆت ئەنێرێت هەڵبسەنگێنرێت. بەڕاستی زۆر کەس بە هەڵە تێگا، وەک زانێک کە ئەوەی کە لە زانکۆکان کە پلەی پرۆفیسۆری بەدەست دەێنێت ئەبێ ئیلا داهێنانێکی کردبێ. ئەمە بەڕاستی ئەمە ناحەقیە بەرامبەر پرۆفیسۆرەکان دەکرێت. شەرت نییە ئەوەی کە بوو بە پرۆفیسۆر داهێنانی هەبێت، بەڵکو دەبێت توێژینەوەی زانستی ڕەسەنی هەبێت و لە هەموو جیهانی شاوایە. بەڕاستی ئەبێ هەر زانکۆیەک کە و بەپی بڵین ئەو پێوەرە جیهانیانە و ranking ی زانکۆکان، بەڕاستی هەر زانکۆیەک ژماری پرۆفیسۆرەکانی زیاد بێت تەبعەن ranking ی بەرزترەوە، خەڵک حسابێکی کەی بۆکات. چونکە بۆچی؟ ئێمە ئەگەر سەیری بکەین لە زانکۆکانی دەرەوە، ئەوانەی کە لە خوێندنی باڵان و وانە دەڵێنەوە لە کۆلێج و پەیمانگاکانی زانکۆکانی جیهان دەبێت پرۆفیسۆر بن. کاتە پلەی پرۆفیسۆری گرنگە بۆ زانکۆکان و ئەم خەڵاتەش کە ئەکرێ بە دڵنیاییەوە خەڵاتێکی مەعنەویە و بەڕاستی من خۆم بەڕاستی زۆر خۆشحاڵ بووم و ئاسوودە بووم بۆ ڕێزلێنانە کە سەرۆکایەتی زانکۆی سلێمانی و هەروەها ئەندامانی ئەنجومەنی زانکۆی سلێمانی کە ئەم بیرۆکەیان هەبووە. و بەڕێز وەزیری خوێندنی باڵا ئامادە بووە و خۆشی دەستخۆشی لەم پرۆفیسۆرانە کردووە و هیوادارم هەموو مامۆستایەکی زانکۆ لە هەچ زانکۆیەک بێت یەکەم هەوڵی و یەکەم ئامانجی ئەوە بێت کە پلەی پرۆفسۆری بەدەست بێنێت. بەڵێ جا ئەمەش پیرۆزبایتان دەکەم بەڕێزیشتان یەک بوون کەسانەی کە خەڵات کراون. ژمارەی و کەسان ئەو پرۆفیسۆرانەی کە لە زانکۆی سلێمانی خەڵات کران چەندێک بوون و پسپۆڕەکەشیان چی بوو هەموویان یەک بواردا بوون یاخود جیاواز بوون؟ بەڵێ. ئێمە زانین زانکۆی سلێمانی ژمارەیەکی کۆلێجی زۆری هەیە کە نزیکی 21 کۆلێجە. 185 پرۆفیسۆر بوون ئێمە زانکۆی سلێمانی تاوان من خۆم مەسە لە زانکۆی سلێمانی نەماوم بەس لە 2020 ئەو پلەیەم بەدەستهێنا بۆیە خەڵات کرام ئێستا من لە زانکۆی پۆلیتەکنیکم لەوێ ڕاگرم. 185 پرۆفیسۆر خەڵات کرا لە بوارە جیاوازەکان و لە کۆلێجە جیاوازیەکان و لە پسپۆڕە جیاوازیەکان. ئێمە زانین زانکۆی سلێمانی کە ژماری مامۆستاکانی نزیکی 2150 مامۆستایە لەم ژمارەیە 227 پرۆفیسۆرە یعنی نزیکی 10% یان یانزەی مامۆستاکانی پلەی پرۆفیسۆریان هەیە. بوارەکانیش جیاواز بوون لە کۆلێجی یاسای تیابوو کۆلێجی زانستی تیابوو ئەندازیاری زانستە مرۆڤایەتیەکان هەموو پسپۆڕیەکان بوون. باشە دکتۆر با بڵێن لە ڕووی مەعنەویەوە ئەم خەڵاتکردنانە تا چەندە گرنگە تا چەندە وا لە مامۆستایانی دیکەش دەدات هەوڵ بن بۆ ئەوەی کە ئەو پلە زانستیە بەدەست بێنن؟ بەڵێ بە دڵنیای ئێمە یەکێک لە شتە گرنگەکان بۆ هەر تاکێک نەک باس لە زانکۆ و لە پرۆفیسۆری و لە زانست بکەین بەڕاستی هاندان زۆر گرنگە یعنی هاندان هەرچەنێ ئەگەر مەعنەویش بێ خۆشەت نیە هەموو شتێک هەر مادە نییە بەڵام مەعنەوی ئێمە هاندانی مەعنەوی زۆر گرنگە بۆ تاک بۆ ئەوی خۆی پێبگەێنێ بۆ ئەوی گەشە بکات لەبەرەوە بەنیسبەت من خۆم وەکو تاکێک زۆرم پێخۆش بووە گرنگێکی تایبەتیم پیاوە ئاسوودە بووم پێی. لە هەمان کاتیشا وەکو وەزیری خوێندنی باڵاش باسی کرد ئێمە کێشەیەکمان هەیە ئەم پرۆفیسۆرانی کە لە زانکۆکانی هەرێمی کوردستان کە بڵین توێژینەوەی زانستیەکەن ویان وە خوێندنی باڵا بەڕێوە ئەبن بەڕاستی زۆربەی زۆری توێژینەوەکانمان ئێمە لە سەرگیرفانی خۆمان بووە ئەگەر سەیری بکەین هەر توێژینەوەیەکی زانستی لە وڵاتێکی ئەوروپی ویان ئەمریکی ویان حتا وڵاتە ڕۆژهەڵاتیەکان فەندێکی زۆر ویان بودجەیەکی باشی بۆ دابین نەکرێت بەڵام ئەگەر سەیری بکەین ئەو توێژینەوە زانستیانە کە ئێمە زۆربەی ئەوانەی کە ئەبێ بە پرۆفیسۆر توێژینەوەکانیان ئللا ئەبێ لە گۆڤارێکی نێودەوڵەتی بڵاو بکاتەوە هەروەها توێژینەوەکان بۆ هەڵسەنگاندن دەچێت بۆ زانکۆیەکی دەرەوەی عێراق. کەواتە توێژینەوەکانمان لە ئاستێکی بەرزن ئەمەش بە تێچوویەکی کەم، بە بودجەیەکی کەم، ئەگەر بێت و وەزارەتی خوێندنی باڵا و وەزارەتی دارایی و هەروەها حکومەتی هەرێمی کوردستان بودجەیەکی باش بۆ توێژینەوەی زانستی دابین بکات، بە دڵنیاییەوە توێژینەوەکان ئاستیان باشترە بێت، ئا لێرەوە بەڕاستی داهێنان و شتی باش گەڵاڵە ئەبێت و هەروەها ئەو خوێندکارانیشی کە لەلایەن ئەو پرۆفیسۆرانەوە سەرپەرشتیارێکن بە دڵنیایەوە پرۆژەکانیان تا ئاستێکی باش گونجاو ئەبێت و پێشکەوتوو دەبێت و هەروها ئەوەی کە گرنگە کە ئێمە ئەو توێژینەوە زانستیانە لە خزمەتی کۆمەڵگای هەرێمی کوردستان نابێت ینی شەر نییە ئێمە هەر توێژینەوەیە بکەین و بەس لە ڕەفی کتێبخانەکانە دابنرێت ویان ئەو تێزانەی کە خوێندکارانی خوێندنی باڵا دەیکەن بەڵکو دەبێت لایەنە پەیوەندیدارەکان و هەروەها ئەو فەرمانگانە وەروەها وەزارەتە مەعنیەکان هەچ پرۆژەیەکیان هەیە هەر کێشەیەکیان هەیە ئاراستەی زانکۆکانی بکەن ئەم هەماهەنگیە زۆر زۆر گرنگە کە بودجەیەک دابین بکرێت و هەروەها کێشەکان لە خزمەتی وەزارەتە پەیوەندیدارەکان و کۆمەڵگا بن بەڕاستی ئەمە ناوی ئەنین توێژینەوەی زانستی محکەم کە لە خزمەتی کۆمەڵگا بێت ئێمە بەڕاستی لە خزمەتی خۆمان نابێ بیر لە خۆمان بکەینەوە بەڵکو بێ لە بیر لە کۆمەڵگا و لە وەزارەتە مەعنیەکان بکەین. دەستتان خۆش بێ دکتۆر. بەڵێ دکتۆر ئێوە خۆتان پسپۆڕی ئاو و هایدرۆجیۆلۆجین. بەڵێ. با بزانین کاریگەری ئەم شەپۆلی بارانبارینە لەسەر ئاوی ژێر زەوی چی دەبێت؟ ئاوی ژێر زەوی پێ زیاد دەبێت؟ بەڵێ. ئێمە گەر بابەتەکەمان بینەوە سەر پسپۆرەکەی خۆمان گۆڕیمان مەوجەکەمان گۆڕی. طبعا بەڕاستی من ئەوە دوێنێ وتمان دڵخۆش بووین بۆی خەڵات کراین ئێستا زیاتر کە من دڵخۆشم کە ئەم دوو ڕۆژە ئەم شەپۆلە باران بارینەوە چکەنە زۆر بەنامی کەشە باسمان کرۆ کە خۆشببختانە ئەم ساڵ ئەبێت بە پێی ئەگەرەکان کە ساڵێکی تەڕ بێت. بەڕاستی من بۆ زۆر دڵخۆشم کە ئەبینم بارانێکی باش باری کە ئەمەش ئەبێت هۆی بژانەوەی سەرچاو ئاوەکانمان ئەگەر ئێمە هەر باس لە ئاوی ژێر زەوی نەکەین باس لە سەرچاو ئاوەکانمان بکەین بە ئاوی سەر زەوی و ژێر زەویمانەوە بە دڵنیاییەوە کاریگەرێکی زۆری هەبێ بەڵام ئەم جۆرە بارانی کە تەبان شەپۆلەکان شەپۆلی دەریای ناوەڕاست و دەریای سوورکە تێکەڵ بووە. بارانێکی بڵێن بە خوڕ باریەوە تاوە بارانی باش باریوە ڕاستە سوودی هەیە بۆ ئاوی ژێرزەوی بەس زیاترینی ئەم ئابارانەی کە بە خوڕ دەبارێن زیاتر سوودی هەیە بۆ ئاوگلدانەوە لە بەنداوەکان و هەروەها ڕووبارەکانمان ئەگەر سەیری چەمەکان و ڕووبارەکانمان بکەن ئاوێکی زۆر و لافاوی پیادا دەڕوات لەبەرەوە ئەمە سەیری بکەین ئەم بارانە بە خوڕانە کارێکی هیچ چاکی هەیە لەسەر ئاوە سەر زەویەکانمان. ئێمە ئەڵێین دائیمەن دوانەی لەیەکدانەبڕاون ئاوی سەر زەوی و ژێر زەوی، هەچ کات ئاوی سەر زەوی زۆر بێت بە دڵنیایەوە ئاوی ژێر زەویش پاراو ئەبێتەوە. بە دڵنیایەوە بەشێک لەو بەشێکی زۆریش لەو بارانی کە باریوە لە ڕێی ئەو بڵێن پێکهاتە جیۆلۆجیانەی بە تایبەتی لەو ناوچانەی پێکهاتە جیۆلۆجەکانیان بەردی limestone ن و درز و کەلێنی زۆری تیایە ئەمە واکا کە ئەو بارانە بە خوڕانە زیاتر بڕواتە خوارەوە بچۆڕێتەوە بۆ ئاوی ژێر زەوی. و پاراوی بکاتەوە، بە دڵنیایەوە ئەگەر سەر بچین سەیری کانیاوەکانمان بکەین هەر کانیاوێکی گەورە بچین کانیەکی گەورە بۆ نمونە هەر بچین ئێستا سەری سەرچنار بکەین سەیرەکەین بڕی ئاوەکەی زیادی کردووە کەمە دڵخۆشکەرە کە زۆر لە کانیاوەکانمان پێشتریش زیایی کردبوو بەس ئێستا سەیری دوای ئەم مەوجەیە ئەگەر سبەینێ یان دووسبەی بچین سەیری کانیاوەکان بکەین بە دڵنیاییەوە بڕێکی باش زیادی کردووە هەروەها ئەگەر بچین پێوانەی ئاستی ئاوی بیرەکانمان بکەین هەمیشە ئەویش بە هەمان شێوە ئاستی ئاوەکەی بەرز بۆتەوە. باشە دکتۆر هەڵبەتە ئەم شەپۆلە بارانبارینەی کام ساڵ بوونیان هەبوو بەشێکیان نمە باران بوو کە ئەمە کاریگەریەکی دەکرێت بڵێ بۆ ئاوی ژێرزەوی زیاترە و بەشێکی ئەم تاوە بارانە بوو کە وەک باسی دەکەیت بۆ ئاوی سەرزەوی زیاترە بە تێگرا ئەو بارانبارینانی کە ئەم ساڵ باریون دەکرێت بڵێ کاریگەری ببراوت بە ساڵی ڕابردوو لەسەر ئاوی ژێر زەوی و لەسەر ئاوی سەر زەوی زیاتر بووە یان هێشتا ئەم چەند شەپۆلە دیکەی بارانبارین هەتا مانگی پێنج کە ناوچەکانی هەرێمی کوردستان دەگرێتەوە زووە بڕیار لەسەر ئەم بابەتە بدرێت. ئەگەر سەیری داتاکان بکەین داتاکانی بەڕێوەبەرایەتی کەشناسی بکەین زۆربەی ناوچەکان لە پار زیاتر باریوە و ئەمەش خۆشببختانە ئێمە باسم کرد لە بەرنمەیەک کە بۆ بەڕێزتانم باس کرد کە ئەو بارانانەی کە گرنگە ئێمە 50% بارانەکان لە زستانە ئەبارێت بەڕاستی مانگی یەک و دوو هەروەها نهایەتی دوانزە ئەمە یەکلایی کەرەوەیە بۆ بۆ بوژانەوەی سەرچاوە ئاویەکانمان. خۆشبەختانە لە مانگی یەکا شەپۆلێکی باش باری و لە مانگی دووشا شەپۆلێکی باش باری. ئەوەی کە ماوەتەوە بارانی بەهارەیە کە ئێمە وا مانگی دووش تەواو ئەبێ بارانی بەهارە کە مانگی سێ و چوارە ئەم دوو مانگە زیاترینی سوودی هەیە بۆ کشتوکاڵ و بۆ ئاودێری. ئینجا ئەگەر لەو دوو مانگەشا بارانێکی باش بارێ هەم بۆ سەرچاوە ئاویەکانمان و گلدانەوەی ئاو و هەم و بۆ کشتوکاڵ و بۆ ئاوی ژێر زەویش بڵین کاریگەریی زۆر زۆر باشی بێت ئەگەر ئێمە ئەگەر لەوانەیە تا ئەمڕۆ وەکو شاری سلێمانی ئەگەر شاری سلێمانی بە نمونە بێنینەوە نزیکی لەوە چێ 380 ملیم باران ببارێت باری بێت لە پار زیاتر باریوە کەواتە پار تا ئەم کاتانە لەوە چێ 330 ملیمەتر باران باری بێت. و تێکڕای شاری سلێمانی ژێ مەزای نزیکی 700 ملیمەترە بەڵام ئەگەر ئێمە بچینە ئەو دو 500 ئەڵین لە وشکە ساڵی نەجاتمان بۆ چکە ئەگەر شاری سلێمانی بە نمونە وەرگین تا 500 یش خوار 500 ئەڵین ساڵەکەمان وشکە بەس لەسەر و ئەوە ئەتوانین بڵین ساڵێکی تەڕە ئومێدەوارین کە ئەمی کە ماوە کە بەیانی شەپۆلێکی کەی تایە هەروەها لە 25 و 26 و 27 مانگی شەپۆلێکی کەی تایە پشت بەخوا بەشکم لە بگەینە ئەو بڕێک کە پێویستە وە لە وشکە ساڵی نەجات. دکتۆر هەموو ساڵێک باسی وشکە ساڵی ئەکرێت بەتایبەتی لە وەرزی هاوینە یانی چەندێک زستانەکەی باران باری بێت چەندێک ڕێژەی بارانبارین بەرز بێت بەڵام کە هاوین دێت و پلەی گەرما بەرز دەبێتەوە یەکسەر باسی وشکە ساڵی وشکبوونی زەوی وشکبوونی کانیاوەکان ئەکرێت ئەمە بەچی پێوەر دەکرێت ئەم ساڵ بە هەمان شێواز لەگەڵ ئەو ڕێژە زۆرە باران باریوە پێشبینی وشکە ساڵی ئەکرێت؟ بەڕاستی ئێمە گەر سەیری بکەین وڵاتەکەمان وڵاتێکە لە چوار فەسڵەکەی تایە و گەرمایەکی پڕوکێنەریشمان هەیە ئێمە بەڵام ئێمە ئەگەر سەیری بکەین خۆمان بەراورد بکەین لەگەڵ هەندێک وڵات تا سەرچاوێکی ئاوی باشمان هەیە نی سەیری ئەم هەموو بارانە و ئەم هەموو کانیا و ئاوی سەر زەوێمان هەیە بەڵام بەڕێوەبردنەکانمان خراپە ینی ئێمە ئەمە یەک دووهەمینی ئەگەر سەیری بکەین لە پڕ بەڕاستی سەیرەکەین پڕۆژەی نیشتەجێبوونێکی زۆر و پەنا بردنە بەر ئاوی ژێر زەوی ئاوی ژێر زەویی زۆر بێ پلان بزانین ئایا ئەو شوێنانەی کە تۆ ئەو پڕۆژانەی لەکەی ئایا کۆگا ئاوێکە ئەوە هەڵەگرێت تۆ 50 بیر 20 بیر 30 بیری لێ دەربێنی و ڕۆژانە بۆ نمونە 100 متر مکعب یان 200 متر مکعب ئاوی لێ دەربێنی لەبەرئەوە ئەمە بێ پلانیە بەڕاستی تۆ پێش ئەوەی کە پڕۆژەیەکی نیشتەجێبوون بکەی ئەبێ پێش هەموو شتێک بزانی ئایا لە ڕووی ژێرخانی. ئەو شوێنە لە ڕووی ئاوە ئایا تۆ واز لە ئاوی سەرزەوی بێنەوە ناکرێ ئاوی سەرزەوی بۆ نمونە ئەو بڵین پرۆژەی ئاوی دوکان بی بۆ شوێنانە بۆ هەموو شوێنێک تۆ پرۆژەی نیشتەجێبوونی لەکەی بەڵام ئەبێت تۆ هەڵسەنگاندنێ بۆ ئەو کۆگا ئاوانە بکەیت کە ئەو پرۆژەی لەکەی ئایا ئەو کۆگا ئاوی لەوێایە هی ئەوەیە کە تۆ بیری لێ بدەیت و بیری قوڵی لێ بدەیت و چەند بیر هەڵ ئەگرێت بەڕاستی ئێمە پسپۆڕە جیۆلۆجیەکان ئەبێ پرس و ڕایان بە بکرێت کە ئێمە فەرمانگەیەکیشمان هەیە بەڕێوەبەرایەتیەکمان هەیە بەڕێوەبەرایەتی ئاوی ژێر زەوی ئەکرێت بە پرس و ڕاگۆڕینەوە لەگەڵ ئەو بەڕێوەبەرایەتیە شوێنەکانیان بۆ دەستنیشان بکەن باشە با پرۆژەی نیشتەجێبوین بکرێ بەڵام شەرت نییە لەو شوێنانی کە کۆگا ئاوەکەی زەعیفە ئەمە واکات کە وا هەستەکات کە تۆ کۆگایشی ئاوی زەعیفەیە و لە هاوینە ئاوی لێ دەرەبێنی وا هەست بکەی کە وشکە ساڵێ و ئاو نەماوە نەخێر بەو شێوازە نییە. باشە دکتۆر کاریگەری باران بارینەکە لەسەر quality ئاوەکە چۆن دەبێت؟ بەڵێ بە دڵنیایەوە ئێمە ئەڵین ئەو کۆگا ئاویانە کە ئاوێکی تیا کۆبۆتەوە بە لەگەڵ کاتە ئەم ئاوە لەگەڵ ئەو پێکاتی ناو کۆگا ئاوێکە کارلێکەکە لەگەڵ بەردەکانی اینجا تا ئاوەکە کەم بێت و پاراوەکە کەم بێتەوە ڕادەی پاراوبوونەوەکە بە دڵنیاییەوە quality ئاوەکەش دەگۆڕێ واکا کە ئەو مادە ڕەقە تواوانی کە تایەتی زۆرتر بێ بەڵام تا پاراوی ئاوەکە زیاتر بێ و بڕی ئاوەکە زیاتر بێ کە پاراوە بێتەوە بە دڵنیاوە quality ئاوەکەمان بەرەو باشی ئەڕوا هەرچەندە زۆر جار ئەو لافاوانەی کە ئەبێت ویان ئەو پاراوانەی کە لە ئەو شوێنانی کە مادەی پیسکەری لێ ئەیشواتەوە ئەچێتە ناو ئەو کۆگە ئاویانەوە ئەمەش واکات کە هەندێک جار پیسبوون ڕووبدات لە کۆگە ئاوەکان. زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکان زۆر سپاس بۆ پرۆفیسۆر دکتۆر دیاری عەلی پسپۆڕی ئاو و هایدرۆجیۆلۆجی دووبارە سپاس بۆ بەڕێزتان. بەخێر بێن ماندوو نەبن.